سلامتان لێ بێ و ئەم کاتتان باش جەژنتان پیرۆز مێ دەکەم کە یەکەم ڕۆژ و ئەمڕۆ و ڕۆژی سبەینەی جەژنیش بەخۆشی و شادی بەڕێ بکەن مێ دەکەم کە جەژن ببێتە مایی تێپەڕاندنی خەم و ناخۆشی و دەرد و بەڵاکان لەسەر هەرێمی کوردستان و عێراق بە گشتی بەرزان لە بەرنامەی ئەمشەوی گەرماوگەرم دوو تەوەر گفتوگۆی لەسەر ەکەین تەوەری یەکەممان چاوخشاندنەوەی کە بە ئابووری جیهان و ئابووری عێراق لەبەر ڕۆشنایی دابەزین و بەرزبوونەوەی نرخی نەوت و گۆڕانکاری ئابووریە جیهانیەکان و ئەو ململانی ئابووری لە نێوان دوو وڵاتە زلهێزەکەی ئابووری جیهان کە ناوێن ئەمریکا و چینە هەیە گفتوگۆ لەسەر ئەم بابەتەکەین لە تەوەری دووەمیشماندا چاوێک بە چەند ڕۆژی ڕابردووی حکومڕانی و مامەڵەی مستەفا کازمی لەگەڵ هەموو عێراقەکان لەگەڵ هەرێمی کوردستان و لەگەڵ حکوومەتەکەی خۆیدا دەخشێنینەوە سەبارەت بە تەوەری یەکەممان میوانداری بەڕێز شەماڵ نووری ئابووری ناسمان کردووە کە بە سپاسەوە ڕاستەوخۆ لە ئەستۆدیۆکانمان لە هەولێرە و لەگەڵمانە بێ کاک شەماڵم کاتۆ باش و جەژنە پیرۆز و سپاس بۆ ئامادەبوونت جەژن لە بەڕێزش و هەموو هاونیشتمانان و هاوڵاتانی هەرێمی کوردستانیش پیرۆز بێ زۆر سپاس کاک شەماڵ لە دوای ڤایرۆسی کۆرۆناوە گۆڕانکاری جەزری و بنەڕەتی لە بیرکردنەوەی فەلسەفەی ئابووری و سیستمی ئابووری جیهانی دێتە ئاراوە لە دوای ئەوەی کە نرخی نەوت بە هەمان شێودا دەبەزێ دوایین بینینمان بۆ نرخی نەوت 35 دۆلارە یعنی لە ماوەی ئەم دوو هەفتەیە جێگریەک بە نرخی نەوتەوە هەیە ئەگەر خوێندنەوەیەک بۆ دۆخی ئێستای ئابووری جیهان بکەین لە چ پێناسەیەکی ئابووریە خۆیە بینێتەوە لە داڕووخانایە لە چەقبەستنایە لە داشکانایە لە سەرکەوتنا دەبێ چۆنە بەڵێ بە شێوەیەکی گشتی دوای ئەو قەیرانە گەورەیە کە بەسەر دارایی و ئابووری جیهاندا هات لە دوای کۆرۆنا و بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا و تێپەڕاندنی 500 هزار قوربانی و هەروەها ژمارەیەکی زۆر لە هاوڵاتیان گەرەنتینە کران کە لە سوخۆی دەشت 4 ملیار کەسا ئەبینیەوە زۆربەی ئابووری ئەو وڵاتانە پەشی کەوت داڕمانێکی گەورە ڕوویدا ئێستاکە وردە وردە جۆرە گەشبینیەک و ئومێدبەخشینێک هەیە بۆەوەی کە ئابووری جیهان خۆی ئەگونجێنێ لەگەڵ ئەم پەتایە و هەروەها گەرەنتینەکان لە ئەبریە ڕەوشی ئابووری وردە وردە جێگیر ئەبێتەوە بەرزەبێتەوە جوانترین نمونەش بوو ئەوە دوای ئەوەی دابەزینە گەورەکەی داهاتی نرخی نەوت کە بەرمیلە نەوتی تکساس 0 دۆلار و 4 دۆلار بەناقیس خۆی پیشاندا ئێستاکە بەرەو 33 دۆلار بەرز بۆتەوە هەروەها نرخی نەوتی خاوی برندیش بەرەو 35 بۆ هەر بەرمیلە بەرەو 35 دۆلار بەرز بۆتەوە کە ئەمەش ئاماژەیەکی باشە ئێمە پێشتریش لەم بەرنامەیەدا لەگەڵ بەڕێستانە ئاماژەم بۆ کرد کە ئەو نرخەت خێرا دابەزینە هەڵبەتە بەرزەبێتەوە بەڵام بە شێوەیەکی هێواشی بۆ شێوە کتوبڕ و خێراییەنە بەتایبەتی ئەو کاتی کە ئێمە لە بەرنامەکەی ئێوەدا بەشدار بووین ململانیشی توند لە نێوان سعودیە و رووسیا هەبوو دوایەوەی ڕێکخراوەکان ڕێککەوتن لەسەر بەهای نەوت لە کەمکردنەوەی بەهای نەوت لە کۆبوونەوەی ئۆپیک پلاسا لە نێوان سعودیە بە ئەندامانی ڕێکخراوی ئۆپیک بە سەرپەرشتی سعودیە و هەروەها ئەندامانی دەرەوەی ئۆپیک بە سەرپەرشتی رووسیا توانیان ئێستاکە تا ڕادیە نرخی نەوت بەرز بێتەوە و هەڵبەتە بەڕێزیشی ئاماژە و پێوە کرد جیهانی پێش کۆرۆنا وەکو جیهانی دوای کۆرۆنا نابێ و هەروەها وڵاتان برەو ئەوە ئەڕۆن کە ئابووری خۆیان بەهێزکەنەوە هەر وڵاتە و فریای خۆی ئەکەوێ کە ئێمەشە بێنە ناو ئەم جیهانەدا ئابووریەکەمان بەهێز بکەینەوە بۆ شێوەی ئێستا بڕین بە ڕێگاوە ئەوە تووشی کێشە و گرفتێکی گەورە باسی ئابووریەکەی خۆمانەکەی ئابووریەکەی عێراقەکەی ئەوە چی دەبێت بەشێکی گرنگ لە بەرنامەکە گفتوگۆی لەسەرکەین بەڵام بەرلەوە ئەوەی کە ڤایرۆسی کۆرۆنا هات یعنی جیهان دابەش بوون بە دوو بەشەوە زانایانی ئابووری و زانایانی تەندروستی جیهانی و کەسایەتە سیاسی نێودەوڵەتیەکان دابەش بوون بە دوو بەشەوە بەشێکیان باسیان لە ئەوە دەکرد کە ڤایرۆسی کۆرۆنا دروستکراو نیە و بەشێکیان دەیانوت دروستکراوە دروستکراو بێ یا دروستکراو نەبێ کاریگەری خۆی لەسەر ئابووری جیهان جێهێشت ئەمە شتێکی حاشە هەڵنەگرێ بەڵام دەکرێت بپرسین یان دەکرێت بڵین خەڵکانێک هەبوون وڵاتانێک هەبوون لە ڤایرۆسی کۆرۆنا لە ڕووی ئابووری و سوودیان وەرگرت توانیان ئابووری وڵاتەکانیان پێ بگۆڕن توانیان پشکەکانی خۆیان لە ئاستی نێودەوڵەتیا پێ بەرزکەنەوە توانیان لە ناوخۆی خۆیاندا ریفۆرمێکی گەورەی ئابووری
دست پێبکەن و ئەنجامی بگێنن؟ بەڵێ، ئەمە پرسیارە گرنگەکەیە لە دوای کۆرۆنا چ تاک و چ خێزان و چ کۆمەڵگە و چ دەوڵەت کە بەڕێزە ئاماشە پێرە ئەو پەندی و عیبرەتانە چییە کە لە کۆرۆنا وەریەکی واتە ئێمە زۆر نەتەوە هەیە وەرچەرخان دروستەکە لە دوای قەیرانەکان و زۆر نەتەوەش هەیە هیچ پەند و عیبرەتیەوە ناگرێری ئەمە کێشە گەورەکەی ئێمە لێرەدایە من ئیسا دوایی دێمەسە هەرێمی کوردستان بەڵام بە شێوەیەکی گشتی وڵاتانی جیهان توانیان سوود لەوە وەرگرن کە وڵاتێکی وەکو چین کە مەزدەری سەرچاوەی پەتاکە و ڤایرۆسی کۆرۆنا بوو بەڵام توانی بە شێوەیەکی زۆر خێراک هەم کۆنتڕۆڵی نەخۆشەکە بکا و هەم دەست پێ بکاتەوە بە ئاسی بەرەمێنان پێش وڵاتانی کە کەواتە وڵاتی چین یەکێ بێ لە وڵاتانەی کە لە دوای کۆرۆنا بازهێزێکی جیهان و چەمسەرێکی بەهێزەوە دێتەوە و زۆر وڵاتانی ئەوروپاش توانیان وەک وڵاتەکانی ئەسکەندەنافیا سوید بەتایبەتی توانیان بەڵانسی نێوان لایانی تەندروستی و هەروەها لایانی ئابوری ڕاگرن بە پێچەوانی ئێمەوە ئێمە نەمان توانی بەڵانسی نێوان تەندروستی و هەروەها ئابوری ڕاگرین کامە زۆر زۆر گرنگە چۆن تۆ ناکرێ هەموو هاوڵاتیان بخێتە ژوورەوە و قەدەغەکردنی هاچۆ ڕاگەیەنیت و هەمووی دابڕێنی دەیەکتوی دوای بڵێ من سەرکەوتم بەسەر کۆرۆنادا و لەو لاشەوە ئابوریەکە و تووشی داڕمان بێ و گەورەترین قەیرانی ئابووری و قەیرانی موچە و قەیرانی دارایی و تەنانەت کێشەی خزمەتگوزارەکانیشی بەدوای خۆی دابێنێ بۆیە زۆر گرنگە ئەو وڵاتانەی کە توانیان بەڵانسی نێوان ئابووری و هەروە بەڵانسی نێوان تەندروستی ڕاگرن ئەو وڵاتانە سەرکەوتوو بن بەسەر کۆرۆنا هێشتا زووشە بۆ پێشبینیەکان کە دەرچێ بە تایبەتی کە بازەواکێ کە شەپۆلی دووەمی کۆرۆنا ڕەنگە لە پاییزە دووبارە بێتەوە بەڵام بە شێوەیەکی گشتی وڵاتانی ڕۆژهەڵاتی ئاسیا و هەروەها پڵنگەکانی ئاسیا ئەمانە توانیان سەرکەون بەسەر کۆرۆنا و هەروە ئابوریەکەشیان پارێزن وڵاتی چین بە هەمان شێوە ئەمریکا لەگەڵ ئەوەی کە ژمارەیەکی زۆر لە قوربانی توش بووە و زیانێکی گەوری پەرکەوتەوە بەڵام سەیەکەی بەهای دۆلار و هێزی ئەمریکا هەروە خۆی ماوەتەوە لەناو گۆڕەبانەکە وە خۆی ماوەتەوە و هەروە زۆر وڵاتی کەش هەیە کە کۆرۆنا بە شێوەیەکی زۆر کەمکردیەوە ئەمانەش وەکو ئوستورالیا و زۆر لە وڵاتەکانیکە ئەمانە سەرکەوتوو ئەبن بەڵام ئەو وڵاتانەی کە پشتیان بەداهاتی نەوت بەستە بوو کە قەیرانی نەوت ڕوویدا ئەم وڵاتانە زیانی گەوریان بەرکەوت بەداخەوە عێراق و هەرێمی کوردستانیش یەکێکە لەو وڵاتانەی کە ماوەیەکی زۆری پێچێت تا بتوانێت بێتەوە سەر پێی خۆی و بتوانێت ئابوریەکەی خۆی ڕاگرێ بەتایبەتی وڵاتێکی وەکو عێراق لە ساڵانەوەی داهاتەکەی پشتی بە پترۆ دۆلار واتە باست لە شەپۆلی دووەمی کۆرۆنا کرد ئەمە مەترسی دووەمی ئابووری جیهان نییە بەڵێ ئەمە مەترسێکی گەورەیە لەبەرەوەی چۆن پێشبینی هەندێ ئومێد هەبوو کە لە هاویندا ئەو ڤایرۆسە گەشە نەکا و زیانەکە تا ڕادەیەک جۆرە سسبوونێکی بەخۆی و بینیەوە واتە بە شێوەیەکی ئاسەوەی ئیسا زۆر وڵات هەیە ژمارەی توشبوونەکان و هەروە چاکبووەکانیان وەکو یەک ئەڕوا بەڕێوە کە ئەمە سەرکەوتنە بە نسبەت ئەو وڵاتانەوە بەڵام لە پاییزدا لەبەرەوەی خۆ دەزانی ڤایرۆسی کۆرۆنا لە جۆرە پەتا ئەنفلۆنزەکانە دەزستانانە زۆر خێرا گەشە ئاگاتەوە بۆیە پێویستە لە ئێستاوە تۆ خۆت ڕابێنی جۆرە شێوازێکی ژیان شێوازی ژیانی ئابووری بگۆڕیت واتە بەم شێوەی ئێستا کە ئێمە سێ مانگە هیچ هەنگایە نانین ئەمە مەترسیەکی زۆر زۆر گەورەیە لە بواری خوێندنە لە بواری کەرتی گشتیە لە بواری کەرتی تایبەتە لە بواری گۆڕینی سەرچاوەکانی داهات لە هەرێمی کوردستانە و هەنگاونان بەرەو خودبژێوی بەتایبەتی لە بواری پیشەسازی خۆراکە تا ئێستاکە لە ڕووی کردارییەوە هەنگاوەکان زۆر بە سستووری ئاوازی ڕابڕێوە کە ئەمەش ڕەنگە لە پاییزی ئەم ساڵدا ئەگەر هات و شەپۆلی کەی ڤایرۆسی کۆرۆنا بگەڕێتەوە ئەو کاتە ئێمە توانای بەرەنگابوونەوەی ئەو شەپۆلەمان زۆر زەحمە دەبێت بەتایبەتی لە بواری ئابووری و ڕاگرتنی بەڵانسی نێوان بار و بژێوی ژیانی ئابووری خەڵک و هەروەها تەندروستی و سەلامەتی هاوڵاتیان باشە کەواتە پرسیارێکی تریش هەیە یعنی ئەمیش هەر جددیە بەر لەوەی کە ڤایرۆسی کۆرۆنا بڵاو ببێتەوە ئەمریکا و چین جگە لەوەی کە ململانی گەورەی ئابووری جیهان دەکەن لەسەر ئاستی جیهان ئەوان دەیانەوێت یەکەم و دووەمی جیهان بن هەوڵیاندا لە یەک نزیک ببنەوە ڕێکەوتنێکی ئابووری بە ئەنجام بگێنن بەڵام کۆرۆنا ئەم دۆخی گۆڕی پێدوایە لە دوای کۆرۆنا یان لە کاتی هێوربوونەوەی ڤایرۆسی کۆرۆنا ململانی ئابووری جیهان لە نێوان چین و ئەمریکا بەرەو چۆ هەنگاوانێت
بله زوربی شهر زهانی آبری زور به گنجیو اروان ام مسئله بتعبتی مسئله ملمانی بازرگانی آبریکای نیوان چین و امریکا بله من وکو آبری ناسی کمیجوی تاریخی آبری او درخا که البته زل هزکان که اکونه نوکشو ملمانی ولی کتاجارا لسن میزی دانستان و گفتو کن اوان ری اکون بله امچوش گورکا اوی او کسانی که به وکالت به ولاتان اکونه نو او شر بازرگانی آبری او ان زیانی هم بر اکوی اما چشی گوری مثلا بون من عراق گورتین گریبسی بازرگانی و نوتی و تجا همو بارکانی پیش سازی لگه ولاتی چین واجو کدو بلام نیتوانی بای کورونا و بیخات بای جب جکنو لجف شارکانی امریکا کمی پاشک شکره و لو گریبستانا او زیانی گوری به عراق کیانتو و هروا لولا شو من ملانکانی نیوان امریکا و ایران که بو ایم از روزو متیسی دارو و هروا من ملانی نیوان روسیا و امریکاش به همان شیوا لناو همو او من ملانیانه بر جوندی آبوریکان ظالبه بسر بر جوند سیاسی کان نگات لود کی شری سربازی و جنگی دریش خان بو هر زو او ان ر اکون نو یکا چکه بر جوند کان ان گورته ل بر جوند سیاسی و ایدئولوژی تکان باشا قسق ل سر دوخی ابوری عراق بکین برزق ل فیسبوک بو نو سیوین اگر نو کی چور زور شو تصرف یعنی برزق نو سیتی ام عراق و هرمی کردستان نود با 150 دلار به و نود با 30 دلار به دخی خلق کرده من دخا یعنی بون من توانی و یعنی باشی آبوری من و خرابی آبوری من به جورک به خوزینه و که برنامه با دارج راو به و لانی کم خلق فقیره که اوی که پیده و تری هجارکانی کاملگا ضررمندی یکم نبن لا سرتای دوزینوی نود لم عراقه نود وکو سرچاوی چی گمی سیاسی بکار هاتوا گندلی تی کلبم واره بوا بویا دولاتی چی برهمینی نود با پیچوانی ولاتانی کنداوا عراق نیتوانی بو دهات گوری نود بتوانی جرخانی آبوری که برو پیشو بریا و هلوا گنجکانی ریگه هندرانو ولاتان نگرنه برو بتوانی را حلی کاری اندست که بیا هوکار یکمی بو ململانی سیاسی تندکانه که ایتو اگره تو که ناو عراق ده بوا و هلوا لکه هرمی کرستانی شاکه ململانی جی درش خیال معنی بوا لنیوان هرم و لنیوان مرگسا هوکاری دومیان بو بونی گندلی چی زور اگره تو لناو ام سکتر ده از آنی استاکا من وکو آبوی ناسه که اگه برست اقصه اکم زور زحمت تو داتا و زنیارکانی داهاتی نوتو تنانت استی برمینای نوتیش پش راست که مواتا لسرچاویشی رازگویو دسم که بیا زول لکیل که نوتا کن با قصه عراقشو به هرمی کرسانش گوره بر برسانی هرمی کرسانش ام داتانا شخص لنو حزبکانا دستی بسر دا کرتوا بوی نتوان راوا بخرتن خزمتی هاولاتیانو و هر و اتوانم بشویی که گشتی بلیم خرابی بر رو بردنی دوسی نوت لعراق و هرمی کرسان دا امی برو ام رجگاره بردوا که خلق آوات خوازه که نود نبوایه لعراقا چکا تو زود جابی لواه که تو کات داهاتی نرخی برمیل نوت لحفته 80 دلار ابو کسی سره که بارو بجوی جرخان خلچو و هروه جرخان آبوری مولاتا زور برو پیشو نروشتوا برگه شنبایگ نگری سره که قیلانشی گوری دارایی توشه بیا اوتا ایسا عراقش بو مانجی دهاتو بو مچخورانی توشی چشه ابی و قرزی لبانقا کن کدو و هروه او 400 ملیار دلاری چی که آیتی به هرمی کرستان که دوی جزن نگات هرمی کرستان اوش بو کاتیه بو او کاتیه تا تو لکه عراق تقریب کوی بلا من با گمانم اگر هاتو ملفی نوت بمشوی استاب روا بر ریوا دهاتکی هموی خرج بکریتو کس نزانی دهاتکی چنو چلگه نوتکان چنو برهمینان چنده اما چشه ای گوری دروسه کن من پیش اوی بیمه برنامه که تو لسایتی سامان سوشتکان حوالی کم بینی که بعض دوه اکه لدوزار و پانزه استی برهمینان نوت داری میکرسن اکه اتا سرو ملوین برمین نوت بلام تا استا بعض 350 هزار برمین نوتا کریا لهندی سرچاو بعض 650 هزار کریا هندی سرچاوی که عراق دوی 250 هزار کریا سر یکی هر کسی یک با عارضی خوی ام داتا و جمعرانی که دست یکی را سرچاوی جورا و جورا و بکاری یعنی زور جا دوتی اوی لحرمی کردستان هیا نبونی آبوری و جهاد نیه اوی لحرمی کردستان هیا نبونی پلان و برنامه و اداردانی داهاتو شوازی کوکرنه و خرش کردنی داهاتا
يعني كسي شهر زماني أما بكا ناماني ووابي كي من بدوية يعني؟ جاي بس بالي من ب من بدري جاي بستوشش صالي وكروج نام نسيشي عبوري بهش شويك بلانيك منبيني ولا هش سكتريك عك بلانيك هبيا بلاني كنت خاني بيبلن ما منعون دي بيبلن درش خاني بيبلن شو كبلان حسابي بو همو أجري كردو حسابي بو وكردو كدهاته بوقتي خوي كاتي كابني ششم بو بلاني بربيداني كرتي كشتو كامان هبو بلامن ده لسطع سيانزي بلانك الجبز جكرا دعوتان قيراني دالاي هاد بسرا نما انتو عين جبز جكين باشا كتو بلان داني نابي حسابي اوكي كتو دهاته كتهبية كا اگر هاتو قيراني جروباتو دهاتي او جبز جكيني او بلانت هيا راسا لجياني امرو اللي عبوريدا ناسراوه با روداوه کتوپرو خیراکان بلام تو بیه برو برنی مترسکانت هبیا تو پیش اوی اگری قیرانکانت هبیا با یک نمونی بسید ساده و ساکر لیره در بازکم تو قطع بسی دابازی نرخی نوته که لدوزه و چوادش نرخی نوت دابازی میجوی برمینانی نوت در جیهان در بسدان دابازی به های نوتی تیده هیا کاتی باسی اگری هاتنی قیرانی که پتاه که 215 پتا لمیجوم روایتی تومار کرده و کمیجوم روایتی دوچاری بود که وقتی کاتی پلان دانی یا خود برای او بردنی دهاته که ابین او استه ابی او خلقی که جبجی او پلانو برنامه که لدوار روشت اگر هاتو شکستی هنا لپرسی نویل نگل بکره اما روشانه لناو حکمتا سریکی باز برنامه که اینو دوائی جبجی ناکره و دوائی و برزه چی بازان او کسانی که ام برنامه هن دانه او جبجی هکن 1001 پاساو بمنتوه انو که ام پاساوانا براسی اما ایشی اوان نیا ایشی حکمت نیا پاساو بینتو ایشی حکمت چاسری چشکم که شکه پاساو هنانو واتا خودزینوه لچاسرکن هاولاتیان چاوری او اکن که تو بداهاتی نوت بلانی که مو بتو این برمین نوتی بیتی اما 4 سالا هاولاتیانی هنیمی کرسان برمین نوتی هم بسرا دابش نکره که اما خویل خویا بیا پلانی نبیا چی پی الان اما اگر تو بو فوزا و پشویه که لبواری آبوریه باشا کاشم الکارتا کمان کم باوا دمیو پرسیاری و کم استا هرمی کردستان پلانو برنامی دیشکار لگل بغدار رب کوه و 250,000 برمین نوتو اوی که باز ذکره لحنی سرچاو نیوی دا هاتی نانوتی هرمی کردستان را دستی بغداد بکره و بغداش دبران برده باشا بوجه هرمی کردستان بنیره ام مرحله ام قناقی که استا لعبوری جیهان دا دی بینین بطایبتی اوی که بسر عبوری عراق و هرمی کردستان دا هاتو قناقی چی دروست بو امجاره لرکوتن یان خرابه یان باشتره اگر لهر قناقی که مرحله که جیانی عبوری جیهانی و عراقی بین ام رکوتن هر بکین من ببردوامی و تو ما عشتی نو مالی کل بطابطی یعنی شتو پارتی ها هزی چی گوره با دانستان و گفتگوکان بغدا مسوگره که تو اگر بتوانید لناو خوی هرمی کردستان گرتو بی او کاتا با هزی چی گوره و روله و اکی که گفتگو دانستانکان با قازان جی تو پشکه تو مصطفى کاظمیش سرک وزیران عراق و کسوبی سرک وزیرکانی پیشو خوی جدیه لسر اوی که بتوان هولی او بدا کچاسی چشکان اگر هرمی کردستان بکا اما هیچ هلی چی که معنی بردستانی نم قیرانه اکی اما چشی دابینکنی موچه من هی بو هولاتیان تنیا چاسر یک من هی اوش اوی که تو لگا عراق دار رب کوی و هر وها وابزانم عراقیش جدیه لسر او مسئله بتابتی دوی جشن هولی او دیه که چاودیری دارایی بغداد بیت هریمی کردستان و خوی سپرشتی دهاتکان و خرجکان هریمی کردستان اپکا بتابدی ترواز سنوریکان و گومرگ و وروا دهاتکان اینا و خو هریمی کردستانش حکمت همو آماده چی در پر ریو که آماده 250,000 برمین نوتا کشی رادس بکا و هروا دهات اینا و خوش لپسینوی لگل اپکریا امش بودجه تاعتی من بدریت یا خود هیچ نبیا او بودجه که 400 میلیارد کیسا خود 453 میلیارد دلار بود بلام کم کرایه تو و هیچ نبی تو دینار بود هیچ نبی او بودجه من بو بنین بو بتو این موچه فرمانبران یعنی میکرسن بدین زور باشه کاتا کاک شمال بو امسال تا کو تای امسال پیش بینی ای و بو نرخی نوت چیه پی دوای کا یدی دیلم 35 برستر بیتو یا خود برای ای و ولاتانی کریاری نوت و برمینی نوت آمان جان نرخی نوت لکشو دا باسته
بله هر چند ام پرسیار و قرص ولام دانه چون که تیکل بر جمع و بر جوندی از لحاظ کانی دنیا بود به تعبت آمریکا و روسیا و سعودی و ولاتانی که آسی بر منان نسلود میلیون بر من نود رجک دعیا بلام مادم ام سامانه خوانی هی و هر وع کروناش ورد ورد بر او کسبون اروا و زل آبودی ولاتان دسی به کشکر نکرد تو باید پیش بینی او اگر که بر من نود برز بیته و کشون ایساب بر او 35 دلار رشد کرد هر بر میلیا پیش بینی او اگر بر او 40 دیش بر وع بلام البته لکاتی که اگر هاتو توجه می دومی کرونا لپایز و کوزول زنانو بزشکانی اروپی و روش آوا آماده بیکن. اگر بیاد تو آبودی جهان دوباره تک بات و دوباره تو توشی او اگر آبینه و وقتی تو لکاتی حکمرانی و لکاتی برای بدنی ولاته عده همو اگر خراب کن پیش اگر باش کن دانید وقتی به اگری دعوازینی دوباره نخی نوتش دانید تو. حالا برز شمال نوری آبودی ناز راست خود استودیو کامن لاولیر ولگل مانبی. سواز با برجداری کردند. مرزان، اوی که باز محله او کرد، یعنی عبوری جهان بود، یعنی پیش بینه کن و دلن که دو جور لبیر کردن او هی بران بر به عبوری جهان. جوری کن اون که اگر شپوری دومی ویروسی کرونا رو لجهان بکد و ام پتای جاریشتر بلاو ببیتا و کاریگری خورستر لسر عبوری جهان جده علیه و اگر لسر استی دنیا پتاکه ببی به پتای چی ورزی و یا خود ببه با اوی که یعنی شپولی دومی نه تو کاریگری کنی کمتر ببه تو باز لوا دکره لنیوی دومی سالی 2021 دا عبوری جیهان هدیه دیده گرتو با دوخی پیش ویروسی کرونا سبارت با دوخی عراق لطوری دوم منده گفته گو کن حکمتکی مصطفی کاظمی اگرچی حود وزارتی که پر نکراو تو بلام دکره قصه ایکی لسر بکن و دکره چاو بخشنی نو با روژانی رابردوی بریارکانی مصطفی کاظمی دا و دغدغه بیل اوبکینه که آمریکا چه رول کوکاریگری که لسر مصطفی کاظمی هست، ایران چون دو مصطفی کاظمی با عرصه برجام دکانی خویده با کار بینه که و کودوتره، یعنی تا اکو سردمی سیاست و حکمرانی مصطفی کاظمی تا امکانی که آدز با کار ده به ایران کاریگر رول جره، بلام ل مصطفی کاظمی و دغدغه با آمریکا. خسال سلام بابت آنکین با میانداری برای زعت عبدالله چاود دلی سیاسی کلا استودیو لگال معنا که گفت آذربایجان خیر بی. جرجوش پیروز بی. جرجوش جنابش پیروز بی. دوست پس که گفت گم که یعنی اوی که بسیم کرد لکوتای خسکانه ایرانی کان استارول نی کاریگر تردجرن یان آمریکی کان. اگر آمریکی کانه یشتا مصطفی کاظمی حد وزارتی پر نبوده یشتا هریمی کردستان و بغداد رج نکوتون. و هشت عجورگ لجولی شکانی عراقیه. اما نشون پی نسب کن لگل پشتیوانی آمریکی با مصطفی کاظمی. بله. زور سپاس که اگرم جشنی جناب تو بینرانی و رئیس تلویزیونی گلی کردستان و جشنی توابی مسلمانان و حرمی کردستان و کردستانی گوره پیروز بیه. امید دکم ام جشناب به تمایی دستپیکی جیانی فی تازه آقایی و رامالینی قیران و نهامتی که اند سرگلی کرد بتایبتی لحرمی کردستان. بتأكيد إما كبعض لا حكمتي كازمية كين ديارة ماويشي كما وأجمع لو هي كبيشتر جورج لكو دنجي لسرهبو بلام لنتيجة لكاتي دندانو روجاني بيش دندانو كان ساعاتي بيش دندان هنديك لفراكسون كان دجاتيان براجيان وبشتيوان كان سحب كردوا وأمره ليك أسوأ كازمية جرر ناكري بلين تنها كاريجري أمريكي يعني إيراني بتنيا لسره لبروي عراق رگوریشی حکمرانی لدواری سالی 2003 اگر بینی نو پیشای خومن هر دولت و آمریکا و ایران اکریبلین هاو تریب و وکو یک رولیان لعراق جرا و زورزار با اشکرا او گستر کرده سیاسیانی که لعراق لحزاب شیعی که بونه تسرق وزیران بجورگ لجورکان لپشکواری سو یعنی ریان ریکو تنیان اوکی هر دوچه یعنی پیویز بوده یعنی اول نبود بتنیا ولی امریکا تو اینی وقتی فلان کسر خا یعنی ایران بتنیا لجورک لجورک کم پشتیوانی هر دلای پیویسته و آو شخصا خودی خوی سردانی کردند یعنی بغیر مباشر لرگی بالو زگان یعنی ولد دانش نگان یعنی اوکی ورگر تو انجام شد سر تختی کرسی برای بردنی املاطا و مصطفی کاظمی و کوچناب دیشارت پدر سکابینه که متکامل نیه و چند حقیقتش وزاری پرنکرایون توانی و وزارتی گرینگیشی تیاره که پرنکرایون توانی براستی اون وزارتی خارجی و آمانه که دبلوماسیتی املاطا بله بله که دبلوماسیتی املاطا تحکم پیکا و تمثیل اکا بویا
هشتا کازمی من پێم وایە و چەند سەعاتێک پێش دەنگدان لەم تەلەڤیزۆنە بەڕێز لە ڕۆژی ئەوەی کە شەوی نۆی سەعات نۆی شەو کە دەنگی پێدرا چەند سەعاتێک لە پێشەوە لە من پرسرا ئایا تەسەور ئەکرێ لە دوای دەستبەکاربوونی کازمیش خۆپیشاندان لە عێراق بەردەوام بێ من وتم بەڵێ لەبەرەوەی کازمی نەفریاد ڕەسە بێ بۆ عێراق و بەڵام بوونی حکومەتەکە لەو کاتە زەرور بوو ئێستاش زەرورە چونکە وڵات لە بێ حکومڕانیەکی تەواودا ژیا چونکە ئەو حکومەتە کۆنەی کە هەبوو حکومەتی عادل عەبدولمەهدی کاربەڕێکەر بوو پەرلەمان بە جۆرێک لە جۆرەکان نێتوان لێی برسێتەوە لەبەرەوەی من کاربەڕێکەرم و حکومەتی تازەش متمانی وەرنەگرت بووکەواتە جۆرێک لە بۆشایی ئیداری و قانونی هەبوو هەرچۆنێک بێ حکومەتەکەی کازمی ئێستا ئەو بۆشایی پڕ کرد دۆتەوانێەوە ئەو عراقی لەو گەورەی ڕابردوو تا حەدێک هێناوەتە دەرەوە بەڵام کازمیش بۆ خۆی وەکو هەر کارکتەرێکی تری پێش خۆی و ڕەنگە لە دوای خۆشی ئەوانەی کە دێن نتوانێت ببێتە ئەو چارەسەرگوزارەی کە دڵخوازی هەموو عێراقیەکانە هەم لە نەهێشتنی خۆپیشاندانەکان و هەم لە ڕازی نەکردنی هەموو لایەنەکان بۆیە ئەکرێ بڵین تا ئێستاشی لەگەڵ بێ ئەمریکا و ئێران هەروەکو یەک ڕۆڵ ئەجێڕن بەڵام ئەوەی کە جۆرێک لە مەشهوریەتی پێوە دیار بوو کازمی بۆ خۆی نزیکیشی زیاتری هەبووە لە ئەمریکا بەو پێی کە ساڵانێک لە دەرەوە بوو ئەوانە وە پۆستەکەشی پۆستێکی گرنگ بووە پێش ئەوی کە بێ بەسەر وەزیرانیش لەبەرەوە ئەمریکا ڕەنگە ڕۆڵی زیاتری هەبوو بێ لە دانانی بەڵام پێم وایە لە بەڕێوەبردنی ئەم وڵاتەکە پێی وتری عێراق کازمی بێ هەر کەسێکی تر ئاسان نییە کە ڕۆڵی ئێران بە تەنیا دوورخرێتەوە یا ئەمریکا بە تەنیا دوورخرێتەوە لەبەرەوە هەردوو وڵات ڕۆڵیان ئەبێ لەبەرەوەی ئەمریکا بەو پێی کە بخۆی خۆی بەڕزگارکەری وڵاتی عێراق زانێ و ئێرانیش وڵاتێکە هەم هاو مەسهەبە لەگەڵ ئەو کەسە کار بەدەستی کە لە عێراق لە مەسەبی شیعە و وڵاتێکی دراوسی کاریگەریشە بەڕاستی تێکەڵیەک و تێکەڵچێشێکی زۆر هەیە ئەو تۆ هەیە بۆیە ئێران و ئەمریکا من پێم وایە تا ئێسا ڕۆڵ ئەجێڕن لە بەڕێوەبردنی عێراقدا زۆر باشە مستەفا کازمی ماوەیەکی کەمە یانی دەست بەکار بووە دوو هەفتەیەک بڵین بەڵێ ئەدای مستەفا کازمی چی دەڵێ ئەدای مستەفا کازمی ڕەنگە زوو بێ بۆ هەڵسەنگاندن بەڵام تا ئێستا ئەوەی کە هەیە بۆ خۆی جۆرێک ئەهوێت خۆی جیاواز لەوانی تر پیشان بدا و لە عێراق بە پێی ئەوەی کە هەندێک بڕیار و هەڵۆشان و هەندێک بڕیار و هەندێک شتی تازە ویستوێتی خۆی جیاواز پیشاندا بەڵام من هیچ جیاوازێکی ئەوتۆ نابینم لەگەڵ شخصی پێش خۆی کە بەڕێز عادل عەبدولمەهدی بوو حقیقەت ڕەنگە بڵێم مستەفا کازمی ئەکرێ ئەگەر بڵین وەک ئەوی پێ بکرێ کەم نییە باشە بەڕاستی ئەوەی کە ئەو جمزوڵانی ئەیکا ئێستا هەندێکی بە جۆرێک لە جۆرەکان ڕەنگە لە سەریشی کەوت بێ لەوەی سەردانی حەشدی شەعبی و ئەوانە بە شێوەیەک لە شێوەکان خراب کەوتەوە لە سەری لەلایەن هەندێک لە لایەنی ترەوە بەڵام مستەفا کازمی ئەکرێ لەو ماوەی کە هەیەتی پێشتیش ڕایگەیان دەبوو کار بۆ هەڵبژاردنێکی پێشوەختە ئەکاوە ئەولەوێتی کاریێک دەوێت لە پرسیارەکان یانی بڵێ مستەفا کازمی بەم دۆخەش لەژاوە سیاسی کە لە عێراق هەیە دەتوانێت هەڵبژاردنی پێشوەختە بکات یان حکومەتەکەی مستەفا کازمی حکومەتی هەڵبژاردنی پێشوەختە دەبێت یان پێدوایە تەواویەکە بە تەچیت خۆی ئەمە لە کارنامەی وزاری خۆیدا ئەمێ ڕاگەیاند بوو واژ بە جۆرێک لە جۆرەکان وێنای کرده بوو کە ئەبێتە ئەولەوێتی کارکردنی مستەفا کازمی بەڵام عراق عێراقێکی ئالۆزە و عێراقێکی سەقامگیری تەواو سیاسی و ئەمنی تێدا نیە چونکە کۆمەڵی قەیرانی گەورە لە پێش مستەفا کازمی و لە هاتنی مستەفا کازمی سەری هەڵدا یانی لەوانە ئەم قەیرانی تەندروستی قەیرانێکی کەم نییە و قەیرانی داعشیش هاتۆتەوە بانی جارێکی تر و قەیرانی ئابووری ژیانی ئابووری و دارایش بە جۆرێک لە جۆرەکانی یانی کەمەشکێنن ئەمانە بەڕاستی بۆیە مستەفا کازمی من پێم وایە ئەگەر بەمای خۆیەوە لێی دەرچێ یانی وەک ئەوانی تری پێ بکرێ کەمی پێ نەکراوە بەڕاستی هەڵبژاردنی پێشوەختە دیسان ئیشی ئەوێ و جەراعەتی ئیداری قرسی ئەوێ و پێویستی بەوەی لایەنەکان چۆن ڕازی ئەکا یانی هەندێک لەو لایەنانی کە ئێستا کورسی باشیانەیە ڕەنگە بە جۆرێک لە جۆرەکان ڕازی نەبن لە دۆخێکی ئاهادا بچنەوە هەڵبژاردنێکی تر ڕەنگە ئەو کورسیانیشقامێکی ناڕازی کە بەردەوام هەیە کە خەڵک پێی وابوو هەندێک یانی لە چاودێرانیش پێیان وابوو هەر هیچ نەبێ بۆ ماوەیەکی کەمیش بێ ئەم شەقامە هێور ئەبێتەوە و ماوەیەک خۆپیشاندان لە بەغدا و لە شارەکانی تر نامێنێ بەڵام من ئەو کاتیش پێم وابوو وەکو باسم کرد یانی چەند سەعاتێک پێش دەنگدان لەسەر کابینەکەی کازمی من ئەوە مدوتم هەر ڕەنگە دوا بە دوای ئەمە خۆپیشاندان دەست پێ بکاتەوە بەردەوام بێ بۆیە مستەفا کازمی
ئاسان نییە بەڕاستی سەرکەوتوو بێ و سەرکەوتنێکی باش یعنی کە ئاڵین ئەجینا شەر نییە وڵات بەڕێوە بردن خۆ زۆر جار خەڵک بەڕێوەی بردووە بەڵام تۆکە خەڵکت برسی بوو خەڵکت ناڕازی بوو ئەحزاب لێت ناڕازی بوو هاواری پەرلەمان هەبوو لەسەر گەندەڵی وەکو پێش و ئەم وەزارەتانی کە پرژ نەکراونێتەوە ڕاستە ماوەکە کەمە بەڵام ئەوش بخۆی کاریگەریەکی ئەو تۆی هەبێ لەسەر خودی کارەکانی مستەفا کازمی کە ئەوەش بخۆی ئەبێتە کێشەیەکی تر چۆن ئەمانەی یەکلایی ئەکاتەوە چۆن لایەنەکان ڕازیەکە چۆن پێکاتەکان ڕازیەکە چۆن ئەقوام و ئەوانەی ئەدیاری تر ڕازیەکە لەبەرەوە مستەفا کازمی لە قەیرانایە بەڕاستی بەڵام ئەگەر جارێکی تر ئەو ئەحزابانەی کە بە تایبەتی ئەحزابی شیعی هاوکاری بن و کۆک بن لەسەر بەڕێوەبردنەکەی و لەسەر ئەدای مستەفا کازمی ڕەنگە چانسێک بێت چانسێکی تری بدەنێ بۆی بتوانێت کارەکانی بەڕێوەبەرێ بەڵام ئەگەر دژاتی بۆ ڕابگەێنن و نەار بن بە حقیقەت دەرچوون لەو ئێستا لە کام دۆخە لە دژایەتی و نارە یان لە ئێستا من هێوریە لە نێوماڵیشی من ئێستا پێم وایە بەشێک لە شیعا سەیری ئەەکەن تەماشاکەرن و ئەبینن بزانن چی ئەکا و نەکەوتۆتە ئەوەی دژایەتێکی گەورەوە و پشتیوانێکی ئەو تۆشی بەتەواوتی نییە ڕاستە لە بیدایە پشتیوانێکی باشی هەبوو و زۆر لە کۆک بوون و کوردیش لەسەری کۆک بوو بەڵام ئێستا ناوماڵی شیعی لێ بەتەواوەتی لی نەکەوتونەتە تەقا بەڕاستی بەشێکیان تەماشاچین و ئەیانەوێت بزانن ئەدایی بەرەو چوێ ئەڕوا من پێم وایە ئەگەر بەرەو بەرزی بڕوا ڕەنگە هەندێک لە پشتیوانی باشتری بۆ پیاوێ بەڵام ئەگەر لە نوشستی بێ ئەوەندەی تر چەپۆکی پیادرێ و بەرەو خستنی باشە ئەوەی کە بە ئەدایی سەرکەوتن دادەنێت لە لای شیعەکان ئەوەیە کە مستەفا کازمی جۆرایڵیان بێ یان ئەوەیە کە مستەفا کازمی خەڵک ڕازی بکا و خزمەت گوزاری بکا چونکە یعنی قسەیەکی شایع هەیە لە شەقامی عراقی ژەوەیە کە ئەم حزبە شیعیانە و بەشێک لە سەرکردەی حزبە شیعەکان و هەندێک سەرکردەی سنی و ڕەنگە زۆر جار پەنجە بۆ کوردیش درێژ بکرێت یعنی هێندەی دەیانەوێت لە مەلەفە گەندەڵەکان و تێبگلێن و باسی مەلەفی لەو جۆران لەسەر بکرێ هێندە مهتەم نین بە شەقامی عێراقی و بە خزمەت گوزاری و ئەمانەوە یعنی بە کورتیەکەی ئەوەیە یعنی شەقامی سیاسی عێراقیەکان بە دوای مستەفا کازمیەوەن بۆ ئەدایەکی باشی خزمەت گوزاری یان بۆ دەستکەوتێکی باشی حزبی بڵێ خۆی پرسیارێکی زۆر جوان و بەجێە بەڕاستی ئەم حیزبانەی کە دێن خۆیان وا وێناکەن لە ناو هەناوی خەڵکەوە دێن و زۆر جار ئەبینین لە زۆربەی وڵاتان بە تایبەتی لە ڕۆژهەڵاتی ناوەڕاست حزب سواری شەپۆلی ناڕزای خەڵکە بێ و ڕەنگە هەردووچی گرنگ بێ بۆ مستەفا کازمی هەم ڕازیکردنی شەقام کە زۆر گرنگە و هەم ڕازیکردنی لایەنەکانیش بەڵام چۆن ئەمە تێکەڵچێشەوە دوو ئەڵلقەی بەیەکەوە گرێدراوە لە کاتێکات بتوانێت حزب ڕازی کە شەقام ڕازیەکە بۆ ئەو هەر کاریگەری خراپی هەیە نەرێنی هەیە بەڵام لەو کاتی کە ئەتوانێت شەقام بە جۆرێک ڕازی بکەوە لەگەڵ شەقاممە بتوانێت حیزبەکانیش ڕازی بکە ئەمە بۆ خۆی سەرکەوتنیان ئەمەیە بەجددی چونکە ئەگەر شەقامیش ڕازی بێ حزب پشتیوانی نەبێت لەبەرەوەی خەڵکی پەرلەمان ئەوانی کە لەسەر کورسی پەرلەمان دانیشت و نوێنەری ئەو حیزبانن ڕاستە لە نەتیجە نوێنەری خەڵکن بەڵام نوێنەری ئەو حیزبانن ئەو خەڵک نییە پەرلەمانتار ئەجوڵێنێ بەڕاستەوخۆ ئەوە حیزبە و تەوجیهاتی سیاسیە پەرلەمانتار ئەجوڵێنێ بەیانی بۆ ئەوەی لێ بکەونەتەقا بۆ ئەوەی تا سەندنەوەی متمانە ژیانی بەڕاستی یانی کرێ ئەمە بڵین دوو جۆرە جۆری چیان ئەمەیە مستەفا کازمی لە پێش بەحقیقەت یعنی خۆی واقع ئەمە لە پێش حیزب ئەبێ هەوڵ بدا شەقام ڕازی کا چونکە شەقامی ناڕازی لە نەتیجە ئەبێتەوەی ڕوخانی هەر حکوومەتێک ئەگەر بەردەوامی هەبێ لە دوای ئەوەش ئەبێ ئەحزابەکان ڕازی کە ئەو دیست و قوارانی کە هەن ڕازیان کە ئەمە چۆن ڕازی ئەکا ئێمە ناکرێ بڵین چاپۆشیان لێ بکار بە جۆرێک لە گەندەڵی بۆەوەی ئەوانە سو ئیسیفادە لە حکمڕانی ئەم وڵاتە بکەن بەڵام زۆر جاریش پێداگری حیزب لەسەر کەسایەتیەک لەسەر شخصێک لەسەر ئەوەی حەقیبێکی وەزاری ئەبێ ئیلا بۆ فلان کەس بێ خۆ ئەمە جاری وایە زۆر شێشەی گەوری لێکەوتوتەوانی کاگارام یعنی من پێم وایە بوونی شخصێک لە وەزارەتێک شخصەکە خۆی نییە ئەمە واقعە ئێستا ئێمە وەکو هەرێمی کوردستان وەکو کورد کە ئەڵین مەسەن پارتی و یەکێتی کە لەوێ پۆستیان هەبێ و زۆر جار پەنجەی تۆمەت بۆ هەر حیزبێکی تر ڕاچێشێ ئەوەندەی شەڕی کورسی و پۆست ئەکەن ئێوە تۆ لەوێ
لهيئتي كبي او تي انجمني وزيران ابيتو ما انجمني كي وزيران نيو تو اما هيئتي كي سياسي بري وبرني املاطي كومل قراراتي غوري لي در اتشي وكومل قانوني لي بيجنيارك تو ابي لرقي او وزيران وكلي دا انشنو لو هيئتي ابيان او تري اندامي انجمني وزيران لو انا وتو ترحي خود بك يعني قصيد جدي وشر لسر ما في نتوكي خود يا بيكاتك خود بك كواتا بوني ام شخصا رنقا حزبيش بخوي ليستيك جورج لمصلحتي لويا كفلان نبي فلان يعني بيان يعني لاداي ام كمت الرازيه اداي ام بلاواسر ازاني لو يان جورج لجورج كان متيعتري ام متيعترا لو ام زياتر لو يعني مل برياركاني او بدا لبر او ناكري يعني تو مثلا خوينا وكتنها او بيبلي ام حزبانا كشخصك اني رنا الا لبر قندلي كرنا لبر دزيني ساروت ساماني اميه اما بجورك لجوركان وايا وبخمان زان عراق كمية لو بربرساني كلا بيشو لحكم راني ام الله تابون تيو نقلابن لقندالي وقندالي تابي نقاقاي هموي تشوا بلانكات يكيش كتو داواي نون راتي بوزارتك لحزبك اكي او بخوي جورك لمخير كراو يعني كي ترشيحك بل الراستا بشكي لواني مصالحي حزبي وشخصي وأوانبي وزور زار قونترات أكري يعني مثلا لو كبر برسي بشيطة فلان بوز معاملي لسر أكري بلا لهمو أمانة دا مصطفى كازمي بيوستي بدنجي رازيبون لسر خوي زياترة وأقر أمانة لسر قندليج نارازيبن يعني بيعني قندليج بخوا ممكن أتوان شي شهر ودرسك باشا هل جارني پیش وقتا وی که مصطفی کاظمی و کمی کش باست کرد یعنی بانگشی با که بوی که کاری لپیش نو هر سرکی او دبه بدوی دابین کردنی عبوری عراق و روبر روب نوی پتای کورونا و لینی امنی دلی اما هنگاوکان من با هل جارنی پیش وقتا کواتا هل جارنی پیش وقتا فریاد راستی عراق کان و بنچینی گران کاری لعراق دا یعنی هل جارنی پیش وقتا دروش میکه با خلطاندنی شقام و با باقو بری قدر کردنی سیاستی هزا سیاسی عراق کن که اگر هم براستی انقاص کردنی عراق و خلچی عراق لم دوخه آسان نیه و مصطفی کاظمیش یعنی لگل اوپر ریزم من وای ابینم او کساحتی زور به هزا جری انیه بتوانی زور قرار و بریار بداد یعنی حقیقت واضح یعنی اوی که لدور پشتی مصطفی کاظمی یعنی او پشتیوانی ده مصطفی کاظمی لی اکاد او نیه بلای براستی بتوانی همو قراراتی که خوی جیب جیب که و تمشه ایشی خوی بکه بتاوتی بویا هلبجاردنی پیش وقتا وکو خیاره که ابی هر بکره یعنی تو شقام لشارکانی ناو راست و خواروی عراق بچندین مانگ تو لسر جادن لم خلقنا رازین بر شخص ناو ابن خطی راست و چب بسر زور بیده مچاوکان اینن کواتا هەڵبژاردنی پێش وەختە یەکێک لە خیارەکانە و یەکێک لە چارەسەرەکانە بەڕاستی چونکە خەڵک لەمانە لە هەمووی ناڕازیە بەڵام من دیسانەوە بۆەوەی کە ئایا هەڵبژاردنی پێش وەختە چارەسەری دۆخی عراقەکە ئەمەشیان قورسە بڵێ بەڵێ ئەمەشیان قورسە بڵێ بەڵێ بەڵێ باشترین خیارە باشترین هەڵبژاردەیە بەڵام دیسانەوە چارەسەرکردنی دۆخەکە بە هەڵبژاردنێک ناکرێت چونکە ئەو خەڵک و ئەو قوارە ئەو حیزمانە ئەچنەوە هەڵبژاردنە امانی که به جوری که تزویر اتهام کردن و امانی که استال صاحب سیاسی عراق رول جرن و لحکم رانیش هر آن رول جرن بویا آسان نیه هیچ کسی بتوانه بله عراق به حال بجاردنی چی پیش وقتا لم دو خسختو قرولی تیک تیک تو دیت درو بلام دیسان باشترین حال بجارده باشه سردمی مصطفی کاظمی سردمی رکوتنی هریم بخته من اويك اي بين منخر يعني براستي ناشاري نوا وكرد بي ام واي وكو دس بيش خري بينيني كام لا نخير كو بينيني سياستي كردي وهنگاوي كردي يعني عراقي يعني دوخكا كاج ارام يعني من اويك اي بين من لبغداد جورج لا من بانلند جاتي بو كردستان يعني جورج لا نا تبعی لگال کردستان خریک عبیت کلتور بر راستی هر سرکدی چی عراقی دست صلاد اجریت دز و کو کلتور عبیت و جورج لجور کان لگال کرد تبعانه به بوی شقامی خوی رازی که و لانگرانو یعنی بشه چی سرکی بابلین لیستی زورینی عرب ل بغداد رازی که بوی مصطفی کاظمی من کردی ازانم کم ترخمی هبوا و بر راستی بلام اوی کبینی من هر ل
راگرتنی موچەی فەرمانبەرانی هەرێمی کوردستان کە ئەکرا زووتر ئەو بڕیارە و ئەو هەنگاوە بنێ کە ئێستاش بڕارێکی لەو شێوەیە دراوە 400 میلیارد دینار بۆ کوردستان بنێردێ ئەوەش تەقریبەن بە نیوە ناچڵیە و هێشتاش بەتەواوی نییە کەواتە مستەفا کازمی ئەوەی لێ ناخوێندرێتەوە بڵێ ئەتوانێت ڕێکەوتنێکی تۆکمەین نووسرااو لەگەڵ هەرێمی کوردستان واژۆ بکە کە ببێتە بنەما و بنچینەیەک بۆ دوای خۆشی بۆیە ئەمریکا ئەڵێم ڕەنگە لە هەردوو لاوە بێ بەڵام منکە پێت ئەڵم ئەدای مستەفا کازمی وە خودی شخصیەتی مستەفا کازمی ڕەنگە ئەو ڕۆڵە کە من ناو ناڕۆڵێکی تقریبان ڕەنگە لاواز بجێڕێ لەبەرەوە لەگەڵ هەرێمی کوردستانیشا ئەو ڕۆڵە یەکلاکەرەوەی پێ نابینێت چونکە مستەفا کازمی لە نتیجە شخصێکە و شەقامی عراقی و عەرەبیش بە جۆرێک لە جۆرەکان قوت و هێزی خۆیان هەیە و ڕەنگە ئەو واژۆیە بە ئاسانی نتوانێت بکا لەگەڵ هەرێمی کوردستان و بەپی دڵی هەرێمی کوردستان بێ ئەبێ هەرێمی کوردستانیش دیسانەوە جۆرێک لە بەرەو پێشوونی زیاتر بەخۆی ببینێەوە بەرەو ڕووچوون و بەرەو پیرچوونی ئەو هەنگاوانی کە لە بەغداوە مبادرە ئەکرێن بچێتە پێش بەڵام هەر لە نتیجە بەداخۆی لە من زۆر ئەوە بە ڕەشبینی ناڵێم بەڵام یعنی ئەوەی لێ ئەخوێندرێتەوانێ ئەم ڕێکەوتنانە وا بە ئاسان من ناڵم هەر هیچ ناکرێ بەڵام وا بە ئاسان نایە بە نووسراوێکی واژۆ کرا من سوپاس دەکەم بە ڕێزان تا عەبدوڵا چاودێری سیاسی لە تەوەری دۆم لەگەڵمانە بوو سوپاس بۆ هۆشداریکردن سوپاس بۆ هۆش کە بینەر بوو نەرشاد بن و خواتان لەگەڵ